کاتێکیشە کە بارانە بێ خوازە سەر خواردنە کوردەوارەکان یان خواردنە گەرمەکان زیاتر دەبێ وەکو کفتە شفتە کۆمەڵێ بابەتی دیکە هەیە کە زۆر کوردەوارین ئەمڕۆش میوانداری کۆمەڵێ خانمی دەستڕەنگێنی شاری سلێمانیمان کردووە لەگەڵەوەی لە زەمانێکی کەمدا کاریان کردووە بەڵام توانیوانە جێدەستی خۆیان دەربخەن ئەو خاتوونانە منە مەی خۆیان بناسێن یەکێک لەوانە خاتۆ ڕۆمایە بەخێر بێن خاتو ژیلیا خاتو ئەستێراریەکێتان بەخێر بێن ئەگەر باسی ماوەی کارکردنەکەتانمان بۆ بکەن زۆر سوپاس بۆم دەرفەت و میوانداریا وەڵام ماوەیەکی کەمە دەستمان بەم کارە کردووە ئێمە چوار بورزەین خولیا و حەزمان بۆ کارەکەمان وای کردووە دەنگدانەیەکی باشمان هەبێت و خواست لەسەر خواردنەکانمان هەبێت باشە ماوەیەکی کەمیشە کارەکەن بەشداریتان لەو پێشەنگانە کە کردووە بەتایبەتی کە لە شاری سلێمانی ئەکرێتەوە تا چەند داستان کردووە هاوڵاتیان خواستیان لەسەر خواردنە کوردەوارییەکانە بە شێوەیەکی گشتی دەبین لەناو پێشەنگاکانە چەندین بەرهەم و خواردنی دیکەشەیە بەڵام تا چەندە خوازە سەر خواردنانەیە وەڵای خواستێکی زۆر هەیە ئینجا لە ڕوویەوە گرنگی بە خواردنەکانمان ئەین پاک و خاوێنی و دیزاینەکەیە لەسەر ئەوە خەڵک زیاترە حەزیەچێتە پاک و خاوێنی و ڕۆمانتیەکەن باشە هاتوو ژیلیا بۆمان باسکە ئێوەکو گروپێک کە هەمووتان پورزای یەکترین زیاتر چی دروست دەکەن؟ وەڵای تر بە پێی تەڵەباتی خەڵکە لە پێیجەکەمانەوە خەڵک داوای چی بکای تر یاپراغ بێک و ببێت زیاتر داوای شیرینی ئەکەن سەرووپێشێسە کەشەکە کەشێکی باراناویە سارد لە شاری سلێمانی ئەو خواردنە کوردەوارییانەی کە زیاتر خواستی لەسەرە بەتایبەتی خواردنە گەرمەکان زیاتر چین؟ کفتە و ترخێنە و سەرووپێ ئەمڕۆ بەشێکیشتانێ ناو بڵێ زۆر باشە خاتوو ئەستێرە تۆش بەخێر بێیت ئەگەر بینە سەر ئەوەی کە بۆ منە ماوەیەکی کەمە کارەکەن بەڵام چۆن دەستان پێکرد چۆن ئەمەتان کردە ئامانجێ بۆ کارکردنی خۆتان ئێمە یان بیرۆکەکەتان لە چیەوە بۆ هات بیرۆکە ئێمە حەزمان زۆر لە خواردن دروستکردنەوە بە عایلەیش زۆرمان حەز لێتی بۆ ئەمەشمان لە دایکم و نەنگمانەوە بۆ ماوەتەوە ئێمەش زیاتر بۆ خواردن یعنی هەموو کات خواردن پێویستە زیاتر لەسەر ئەوە ڕێککەوتین باشە زیاتر لە کێ وەرتان گری بۆ منە دایکتان ئەو کەسانی کە لەناو خێزانەکەتان کەوت دەستڕەنگینە کێ بوون زیاتر دایکمان دایکتان باشە وا فێریان کردین کە بە چێژۆ خواردنەکان حازرکەین و گرنگیان پێبین باشە ئەو کەرستانە کە کوردەوارین زیاتر بەکارێنن چین زیاتر گەنما باشە ترخێنەیە کە هەر خۆمان دروستیەکەین شتە کوردەوارە ژیلیا شتێکمان پیشان بە بینەرانیش ببینن بەتایبەتی کفتەتان پێبوو من خۆم زۆرم حەز لە کفتەیە کە لە پێشەنگاکە شابوون وابزانم کفتەکەتان زۆر زۆر تەڵەوی لەسەر بوو خواستی لەسەر بوو زۆر زۆر تەنانەت ڕۆژی دواییش خەڵکە هاتوویانت کفتەتان پێ نیە ئێمە شەش ڕۆژ بوو خواردنەکانمان زۆر دووبارە ناکردەوە لە پێشەنگاکە حتمانەکرە ڕۆژە شتێک بەرین باشە بۆ منە کاتێک کە باسی خواردنە کوردەوارییەکانە کرێ زیاتر هەست دەکەی ئەو کەسانەی کە تەمەنێکیانەیە حەزیان لێیە بۆ ئێوە چۆن بوو لە پێشەنگاکە کامان بینی زیاتر ئەوانش کە ئەهاتن گەنج بوون خواردنە کوردەوارییەکان بۆ ئەوان لای ئەوان خواستی لەسەر بوو بەتایبەتی گەنمونۆکەکە ینی ڕۆژێ برمان یەکەم ڕۆژ برمان دووەم ڕۆژ هیچ نەمان بر داوایانە کردەوە هەتا حەوتەم ڕۆژ هەر برمان زۆر باشە بابینە سەر ئەوەی کە بۆ نمونە ئەم خواردنە کوردەوارییانە یان بۆ نمونە سێر بکەین سوودیشی هەیە یعنی بەشێک لە خواردنەکانی دیکە هەست دەکەی ئەو جۆرە نییە بەڵام خواردنە کوردەواریەکان سوودیە ئەو سوودە چیە زیاد کە خواردنە کوردەواریەکان خواردنە کوردە جارە بۆ زستانە تووشی پەتا ئەبیت و کە ئەو خواردنە خۆیت تر هەست دەکەی هەم قورگ و گوێ خۆشمان پەتامان گرتووە باشە یعنی بۆ نمونە ئێستا کاتێک کە سەرمایە یەکێکەڵێ کفتێ بخۆ یان گەرمە کوتراە بخۆ یان چەندین شتی دیکە هەیە زۆر کوردەواریە و زۆر سوودیشی هەیە بەڵێ وەڵای ئێستا بۆ نمونە ترخێنە ئەونیا بە دەردی پێشینان و تویانە حەو دەردەبە ترخێنە زۆر زۆریشی داواکار هەیە لە پێیجەکەوانێ هەم بۆ فیستیڤاڵەکەش یعنی پێمان بوو دوو ڕۆژ بردمان ڕۆژەکانی تریش داوایانە کردەوانێ
دو روجي تريش قن منوك ما بيبو يا كم روجنا قاعد تيبه من طلب ميتة بتم بخلك من هنا وهر بردي زور زوري بطلب جي من كم بيني بيانيش كاهات النو بشنا كاي بتايبتي واني كتمني كان هبو اهات دانيش نقصان لقلا كرنوم خوارنا چون دروستا كان بتايبتي كي ايوا ابينم گنجيشن يعني ام خوارنا انا دروستا كان لاني بو او بو من جي قيدس خوشي بيكا زور سفاس بم گنجي وگرنگي بخوارنا كردواري كان هر با عائلی حزمان لخواردن دروس کردنه من هر حزی که منالی مخواردن دروس کردن ایتر بون منشتر ابینم لی یوتیوب بی لدائی کما بی لکسی کما بی یکسر لما لو دروستی اکموانه باشا زور زور حزم لخواردن دروس کردنه باشا پیکاتکان یعن زیادر چیه بون منا هر یکی هنشتی که جیوازا پیکاتانه های ابیل لورزه گوشی که تو بورزه که دیکه یعن دروستی که بورزه که دیکه او من باباس کم والله ساتر خيانك شلما أبي وش كيتو بلا شلما بلا أبي وش كيتو أنا يتر زستانا بكاري بيني بلا جرما زور جرما وش كيتو أنا لزستانا بكاري بيني باشا بيكا تكاني تين بون ما غير كسك بي دروسي كا تشي بيلي والله ام باشتر ازاني باشا بيكا تكاني ترسازا هلوجيا تكليكالكا فاصوليا لاغاو نيسكو لگال ماش باش چون درست کری آمان بابا اسکا یعنی تو بون من اگر کسی خانم اگر مالا یویل من به فاسولیا کری فاسولیا و نیسکا که جوان اکولینیت اتر اگر شو لعایی کی باشتره جوان اکولینی تقریبا نیم ساعتی بکل دو اتر خیانه کل لعایی کرد به پیشتر دو اتر خیانه کشیتی اکی نیم ساعتی اکتر سری اخی توانیو ارکیشی زوره نه والله زور ارکینیا باشه اتوانی بو چندین ورزیدی شلگری بله بس این بخوان لزستانا انا خوشا هستا که گرم دکاتو که ای خویت زور باشا خاتو روما باس لور کر که ایو هر یکی کشتان ارکی کتایبتی لسره و بلام بونو که کمال خانم امکار راکن بون باس کر که کانی تر تان چیا یعنی بون او قرسایی که لسر تانا هلتان گرتو دواتریش لپنا پیجی کی جوان بره و بن بخوار نکردوار یکن بله خوم دوم نالی وردم هیا هم سال تخارجم کر و او تخارجم دا مزران نبود من با دست کن بکاری خوم منو کاتکان من با خوارنو برای بکن یعنی با امینا سرچارک با لعنی عبوری خودتان بله باشا تا چند دگرنگه با امینا زور جاره امینا الان وکو گنجه با هر سرچارک عبوری خوم با امینا دبیم کن بلام تا چند دگرنگه بزنی اوشی که یکی تا چند پارزگایی با امینا فولکلور رسانایتی خودتک با امینا یو دستان ناوت تا ایشه زور رسانایتی پیو دیاره بله والله گرنگه بله جیلی تو قسم باب کن تو به بنیونه ری آنیش بله باشه تا چند دگرینگه با تایبتی بون منه بشه که زور لگنجان لخانمان که ابینی ایشکن لپنه ایشک و ایشکی تری شکن با تایبتی لمالا هولین او کاتی که هیانه او باشایی که هیانه با ایش پری کنو تا چند دگرینگه با وشاری و ایشال بشارین زور زور کرین که انجا که خلیه کت هبه حزه کت هبه لخوتا اها استامن به نمونه لمناله وانه هر حزم لخواردن درس کردن با اتر که هر چوار مان کو بینانه ات مان باش تکی و هاب کین لو فستیوالش هچی اهات یا کم روش خوارنی بخوارده روش که انتریش اهات وانه ام ایش ما لخو ما ندوزی وانه اتر زور زوریش گرینگا بخوای لیاتو آبی همو تاکی ایش بکات به تاکید بله و من جاران اگر اما بیر من به دایک من یا ننک من کلمال آبو شتیانه چنیم به دیار تلفیزون دانشتن کلاو یا دستکیجیان هشتگ بوه لبر دست یعنی پیدایسه که این مالو بنمونه امشتی لبر دست اما بله اما شهر چند راوا اما شهر خاتونه کردوه تی کلیره دستی خوش بیت باشا یعنی بون منا اسا ویلی هاتوا یعنی امیشانه کم با توانه یعنی بون منا دست بجیری که کمال خلقی کرد. بله. وای. بله. که تا یعنی ام ایشانه امش آمانج بانه بودم او خانمانه که یهنین او شده ام پیشان بین بین بیویتن مونه بو خانمی دیگه که چون کار بکت. لهمو دنیا اشتی فولکلوری ابت هر بمیند. برای من هر شتی فولکلوری و قدیمی زور زور جوانه. دستوری قدیم زور زور جوانه. خوارنکانیان زور جوانه. برای من هر ابد بر دوام بید دولو خانمانه اکم که هر بر دوام بین به دستوری قدیم باشه ایو نمونه تان ها بابون منه خانمه بو بیتو بیستو تانه یعنی سیر تان کرد و سیری پیجه که تان کرد بیتو چاو تان لکرد بیت
ببيت نمونه بو ايوا نا والله لا والله هر يعني لا برج قوينا ما بو هاد لما لو زور خواردني وشيريني وكليتشو تركا راس مجتمعنا قرتو شيكو بينا انا مال مال ليكتري ونزيكا باشا اتمام بو تشي شتيكي وانا كاين يترشتيهم روجاش بخو امي ببيجا جاري بيجاك ما دانا واتمام زين خلق دعواي اشتاكات طلبي زور بو دخل بالله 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 كليتشا جاري خلق يا كم جار لكليتشو داس ما بيكر كليتشا بخورما بالله بخورما وبيجوز باشا لوري ابوريو يعني هستانكر ام بيروكي سودي بيو جاندوا بالله بيجمان زور زور بله مشتری زور باشیش مانه لپیجا کنیش مانو زور زور دعوا اکن سپاس بخوا گن ما کتراو چون درست تکره یعنی بونمون اوشل سرن مای دکتان ورتان گرتو بله ولی تر گن ما که ابد بکلینی جوان جوان بکلینی دو اونو کشی با جواب بکلینید اگر آله به یک توس پشان من با گن باشا گن ما که جوان اکلینی دو اوشنو کی بو اکلینی انجا دو ای گن مونو که دوای گن مونو که کتی کلا کیت گیازورون و جاتری جوان بسور اکیت وانی و بسریا اکیت. باش ام خوار نه نه یعنی بون مونه سالی لپارزگای سلیمانی با جور در سکری با پی پارزکان جوازی هیا؟ ولای امر به دستور سلیمانی ایکین. هستت کردو الله ولی رو دوک جوری کی دیکه به؟ ولای نه زنم. بس اما چون که هر به دستور سلیمانی ایکین. الله ولی رو آنم خوار دو. بس واب زنم خالکی هولیر ترخیانه با اینو لینن. چونر بله. اچون رو گوش دولینی بس استا لفستیوالا که اما تجربه یکی زور زور باش بو اما علی زور شتیلی و فیر بوین خلق احاد یا پراغ من پی بو ایود گوشتی تی آیا گوشتی تی آیا به نای بین راستا بله بونی گوشتی لی به نای بین بسایبتی یا پراغی گلامه بله بله تجربه یکی زور باش بو زور درس ما لی و ورگرد زور شتیلی و فیر بوین باشه یه موسر ام خالا بون من بس یوم انکل پرازگاکم بون من یا پرخ ل هولر پیوته دلمه ولی آن بس تایلی که دیکش درست بکریله تا چند ده هول تانا بون منم به پی پرازگاکن یعنی ام تجربه خودم بگوازنو به پرازگاکن دیکو بش دای فستیوالا کن کن لوی بوی لویش تجربه ور بگرن بله ولی من آلمانه یا بزم نیتی هر سیک من آلمانه مچوار پرزین نه توانی لدروانه بس لناو شاری سلیمانی هچ فستیوال بکرد بجداری ابین باشه نمونه هر حضرت بیعنی بونه دیک من آلتانه هم کارش کن بله بله من کرکم هیا ماشالله زور سفاز گیانه کم هم کاتم با کرکشم دانه و هم با ایشا کشم زور باشه زور سفاز بس او بکنیم بون من چون خان من کاتا کن خوان دابش بکن او چون کاتا کن تان دابش کرده بون من راما تو دو منالت هیا چون هول دا هم ایشا کب کید همیشه مال آب کید بون مونا ولی پلان دارم یعنی شان پژوی بخوام روما تو دتن برس کردم پژوی بخوام پلان کنی روزا کم هم میدانم بعنیان سوال است معلوم نالا کم ترتیب کم و اینجا بپی خواستی کس کن اتیم با ایشکمانو ایشکان کن دل باشه مو روزه ایج نکه این بون مونا خلق دعایش دکات بپی خواستی که این آنها بله بله همون روزه ایش نکن که اینو جاری بر هفته که سه روز ایش کن بله زور باشم دستان خوش بین منتان زور بین زور خوش حالم بته بکی کاتی که خان ما نبینم لپشنگا کنیش با اما هوزن یعنی کاتی که ام بین ایو بته بکی که ام بینی با جل جوانا کردیا دیار که امش پشنگا کن اکتب کرینا چندین هدف بته بکی با کار کن من و هر وعده بپشندانی رسانه‌تی کرد. اون بینی را گون بیک اوت که اکریل ناو پشنج کنه چندین آمان جی جوازی تی دا بدی بید. دوباره با خیر بین. نگلویسی هفته یعنی کار کن بالام جی دستان دیار بده. تای بکی بد. اوی کال تام بچار دو. خوانی کرده واری درست کن آزار آزار گرینگا. بله. به هیوای برداومی باید. امین. انشالله زور سپاس گیانه. تمام دوای خوان کن تانو خانم تاقیش یکی نام. باشه. دوستی بون کشش سردا. نوشیدن تان دیار خوا.